وەڵی زۆر نەخۆشم تقریبا مانگەکە بێسحەتی کردم بەس دوو هەفتە بەو دوایەی زۆر زۆر ژانم گرت هیچم پێ نەدەخورا دەڕشامەوە چۆکم دەلەرزی پێم نەدەکرا چوینە دختۆری گوتیان دەبێ عملیات کەی کن دکتۆر دلێریە گوتی بڕۆ فەحس بڕۆ کن کلیەی دکتۆری کلیەی ئەویش با فەحسەکە لۆ بکە ئەویش گوتی هیچ علاج نییە و دەبی فەحسی بچی عملیات کەی وەڵا چار پێنج خەسمان لەسەر یەکدی کرد کریاتین ئەوەکەم هاتە خوارێ ئەو گوت قراری ئەوەی دا عملیاتی دوینە عملیاتەکەی لۆ کردم و لەسەر خێران بە نەزاعەت ژینا زۆر باشم لە خوای بە زیاد بی ئارێ وەڵا خوا خێری ویش بنووسی ئارێ وەڵا مساعدەیان کردم زۆر نیوان بی هەمووی خاوێنە وەڵا زۆر خاوێنە بڕۆ بە پێخواسی بڕۆن خاوێنە ئارێ وەڵا زۆر ڕێک و پێکن دەم نادەم دێن سەرت لێ دەدەن نەفەری دەنێری کاک دلێ دەرێ بزانە کووە کوو نییە. خۆشەویستان دەمەوێ هەموو خەڵک بزانیتن میهرەبانی هەر ئەوە نییە کە ئیشەکان بە هەرزانی کردی ئەوڕۆ دەزانی چمان کرد serum creatinine نۆ بوو نەخۆشەکمان هەستاین چەند جارە غەسلمان لۆ کرد لەگەر ستافی دکتۆری کلیەی دوایەکە دکتۆر عەبدوڵای مخدیری گۆڵ عەبدوڵا تەیب چت لە بۆی کرد لۆمان باس کە. سپاس دەکەم کاک تورکیان وەڵا لەخوا بەزیاد بێ کەیسەکە comorbidity زۆر بوو یعنی نەخۆشی تری زۆرە کە جگە لەوەی عەمەلیاتەکە مەسەلەن جگە لە زراوەکەی گورچیلەیشی نەیەکرد ڕۆژی ناڕۆژێ غەسلی هەبوو کالیسیۆمی زۆر بەرز بوو شتێکەیە پێڵێن tertiary hyperparathyroid هەبوو لەوانەیە کە chronic kidney disease یانێ ئیتر نەخۆشی دڵ و کۆمەڵێ شتی تری هەبوو الحمدللە هەمووانیان بە segmental block شتێکی safe و سەلامەت بۆی بکەین الحمدللە شتەکەمان کرد و بە بەنجی کاکە دکتۆر هەر بە ئینگلیزی قسەی دەکەن segmental block یعنی چی پێیان بلێ عەفوەن یعنی فەقەرەیەکی پشتی بەنجەکەین و فەقەرەی کە مەسولە لە ئەو دەمارانەی کە بۆ زراو و ئەمانە ئەڕوا الحمدللە بە نازۆریش کردمان کە ئەوە شتێکی زۆر باشە. یەعنی بە کوردی قسەی بکەین بە جیهازی نازۆری لێ کرا و بە ئاگاش بوو نەخۆشەکە بەبێ ئەوەی خەوی لێ بکەویتن و creatinine نۆ بوو ئەسان creatinine مان ناخوارێ چار ڕۆژان لەسەر یەکتری غەسلمان لەبۆی کرد تاوەکو نامانە پێنجی دوایەکە ئەوڕۆکە پێنج بوو ئاخیر جار ئەتا پێنجی هات ڕسمی creatinine ەکانیشتان لۆ دادەنێن کە کو ئیشی لە بۆ کرای ئەو نەخۆشەیە بەڕاستی ئەوە لە هەر شوێنێکی کە بیتن دەبیتە case report کە نەخۆشێک ڕۆژێک ناڕۆژە غەسلی دەکرد creatinine ی نۆ بوو بەردی زەرداوی هەبوو نانی پێ نەدەخورا دەڕشاوە ئازاری زۆر بوو ژیانی نەمابوو هەستاین creatinine مان ناخوارێ ئیشی کلیەکانمان باش کردەوە دەستخۆشی لە بۆ جەماعەتی ستافی دکتۆرەکانی کلیەی کە غەسلی کلیە و دکتۆر عەلی دوای دکتۆر عەبدوڵا هەستا چی کرد بەنج نیوبەنجی دایە بە نیوبەنج هەستاین ئەو عەمەلیاتەمان لۆی کرد و بە جیهادیش لە بۆمان کرد و الحمدللە نەخۆشەکەمان بە سەلامەتی ئێستا کە تۆ تابقی چاک بەخوا بەزیاد بێ دەستت خۆش بی سپاست دەکەم سەلام خوای گەورە بتێری لە بۆ فەقیرانە ئەجمعین ان شاء ئەوجە بە الله سعرەکی زۆر زۆر ڕەمزیش بە پارەی کە تەخیل ناکرێت بە چ پارێکی لێ کرایە چونکە دەمانزانی نەخۆشەکە کلیەکانی لە دەستدایە و گوناحە لۆیە کە ئەمەش دەرێین بەرشی نەخۆشەکانمان ناوێ دڵی نەخۆشەکان هی بەخوا خۆمانە. بەزیاد بێ. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.